بەرزبوونەوەی ئامارەکانی جیابوونەوەی هاوسەرگیری لە هەرێمی کوردستان ڕوو لە هەڵکشانە و توێژەران و یاساناسانیش هۆشداری دەدەن لەبارەی مەترسیەکانی بەردەم پرۆسەی هاوسەرگیری و ئاسایشی کۆمەڵایەتی ناو خێزانەکانی کۆمەڵگەی کوردی. بەپێی ئامارەکان لە 8 ساڵی ڕابردوودا نزیکەی 62500 حاڵەتی جیابوونەوەی هاوسەرگیری لە دادگاکانی هەرێمی کوردستاندا تۆمار کراون کە زۆرترینیان لە نێو گەنجان و هەرزەکارانی تەمەن 16-25 ساڵدایە و زۆرترین ڕێژەی جیابوونەوەش لە شاری سلێمانیدا تۆمار کراوە. یاساناسێکیش دەڵێت بەشێکی زۆر لەو خێزانانەی داوای جیابوونەوەیان کردووە ناویان تۆمار نەکراوە. ئاماری ئەنجومەنی دادوەری سەبارەت بە دۆسیەکانی جیابوونەوە لەگەڵ مارەبڕین لە هەرێمی کوردستان ڕایگەیاندووە بۆ 8 ساڵە 62354 دەکری ئەگەر بە شێوەی بەراوردکاری وەربگرین ڕێژەکە لە ڕووی ژمارەوە کەمە. بەڵام ئەو دۆسیانەی کە چوونەتە دادگاکان تۆمار کراون هەموویان سەبەبی تۆمارکردنەکەی یان جۆری تۆمارکردنەکەی بە تەلاق و تەفریق و هەموو جۆرەکانی تەلاق بووە. باوەڕم وایە ئامارەکەمە جیا نەکردەوە بە هەموویانی وتۆ تەلاق و بە هەموو شیانی وتۆ ڕەنگە حەسم کرابن، چونکە بەشێکی ئەو دۆسیانەی سنە بدادگاکان دوای پێکاتن لە نێوانی لایەنەکانی داواکە هاوسەرەکان کە سوکارتە دەخولەکەن کۆتایی پێیەوە دۆسیەکەش کۆتایی بێ، کەواتە مەرجنی هەموو دۆسیانەی بە تەلاق تۆمارەکرێ ئەنجامەکەی بەجیابوونەوە کۆتایی ببێ. بەرپرسی ڕێکخراوێکی خانمانیش هۆکاری بەرزبوونەوەی ڕێژەی جیابوونەوەی هاوسەرگیری بۆ کۆمەڵێک هۆکاری کۆمەڵایەتی و کەمی تەمەن و کاریگەری خراپی درامابیانیەکان و دەستگاکانی ڕاگەیاندن دەگەڕێتەوە. بارودۆخی کۆمەڵایەتی لە هەرێمی کوردستان و خێزان لە هەرێمی کوردستان لە مەترسیدایە و ئەمە کاریگەری نەرێنی ئەو بارودۆخەیە کە حکومەکە لە هەرێمی کوردستان چ بارودۆخی سیاسی چ بارودۆخی ئابووری و کۆمەڵایەتی و پاشان ئیعلامی و ڕاگەیاندن کە کاریگەری نەرێنی هەیە لەسەر ئەو بارودۆخە و ئەتوانم بڵێن پشکی شێریش بەر تۆڕە کۆمەڵایەتیەکان و تەکنۆلۆجیا یانی ئەکەوێت کە بەڕاستی تۆڕە کۆمەڵایەتیەکان کاریگەری زۆر نەرێنی و خراپیان هەیە لەسەر خێزانەکان بەتایبەت خێزانە گەنجەکان. کاریگەری دراما و فیلمە بیان و دوولاشکراوەکان کە پەخشەکرێ لە کەناڵە ناوخۆی و فەزاییەکان هەموو ئەمانە بارودۆخەکەیان خولقاندووە کە ئاشتی کۆمەڵایەتی لە کوردستان و لە خێزانەکان لە مەترسیدایە و پێویستە بەڕاستی زۆر بە وردی و زۆر بە جددی خەم لەو بابەتە بخورێت. بە گوێرەی ئامارەکانی ئەنجومەنی دادوەری لە هەرێمی کوردستان ئەنجامدانی پرۆسەی هاوسەرگیری لە هەرێمدا بە ڕێژەی لە 124 کەمی کردووە و لە بەرامبەردا ڕێژەی جیابوونەوەی هاوسەرگیری بە ڕێژەی لە 142 زیادی کردووە. ئەمەش ئاماژەیەکی مەترسیدارە لەبارەی تەشەنەسەندنی کێشەی کۆمەڵایەتی و هەڵوەشاننەوەی خێزانەکان لە هەرێمی کوردستان. ئیدریس محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.